ئافرەت بوونەوەرێکی پیرۆزە، گەورەیە، بەداخەوە بۆ هەنێ لە بەرامبەرەکانمان وەکو ڕەگەزی جیاواز کە ئەمە لە بەبەرچاو ناگرن ئەگەر لە داهاتێک موچەیەکیشی نەبێ هەڵبەتە هەڵەسێ بە دروستکردنی خواردن بێ کارە دەستیەکان بێ گرنگ ئەوەیە خولیایەکی هەیە هەم بۆ بژێوی ژیانی و هەم بۆ ئەوەش کە لە ماڵەکانا بێنە دەرەوانێ یەعنی من بە لای منەوانێ هیچ فەرق و جیاوازیەک نابینم لە بەینی هەردوو ڕەگەزا و ئێمە هەستین بێینە دەرەوانێ بە سەربەرزانە ئیشی خۆمان کەین موچەمان هەبێ لەوانەیە بتوانین یارمەتی هەم خێزانەکە بەین هەم خۆشمان من وەکو ئافرەت لەوانەیە من هاوسەرم هەبێت لەوانەیە دەرامەتی کەم بێ لەوانەیە هاوسەر نەبێ یا بۆ لایەنە جاریا تۆ حەزت لە شتێکە خولیایەکت هەیە باوک یا برا یا هاوسەر یا کەسێکی تر ئەبێتە ڕێگیرێ بەڵام تۆ خۆت قەیچێکە تۆ یەعنی کۆڵ مەیە هەوڵ بە قەت لەگەڵ ئەوەیا مەبە توندوتیژی بەرامبەر ئافرەت بکرێت چونکە یەکەم خوای گەورە ئافرەتی زۆر بە جوانی و پیرۆزی خەڵق کردووە و دوهەمینیشی من هەستەکەم ئەگەر ئافرەت نەبێ ژیانیش نییە چونکە ئافرەت دایکە خوشکە خێزانە کچە بۆ نمونە لەم ڕۆژەیا لەم زروفەیا کە ئێمەی تیاین قەیرانە موچە نییە باری ئابوری کەس باش نییە من ئەگەر هەڵنەستم بۆ خۆم ئەگەر موچەیەکم هەبوو هەبوو ئەگەر نەشم بوو نەتوانم لە ڕێی کارێکەوانێ ژیانی خۆم دابین کەم ئەبێ چاوم لە دەستی چواردەور بێ و زۆر کاتیش تۆ بە شەرمەزاریەوە ڕووت نایە بۆت ناکەن یا شتێک ئەبێتە هۆگر ڕێت لێ ئەگرێ لەبەر ئەوە من ئەڵێم ئافرەت سەربەرزانە ئیش بکات داهاتی خۆی هەبێ خولیاکانی خۆی بێنێتە دی قەت لەگەڵ ئەوەیا نەبێ من بۆ نمونە من خۆم ئافرەتم هەم بۆ خۆم هەم بۆ هەموو ئافرەتانی کورد و جیهانیش من ئەڵێم ژیان یەعنی ئافرەت ئافرەتیش تەواوکەری هەموو خۆشیەکانی دنیایە. وەڵاهی ئەگەر داهاتێکت نەبێت توندوتیژی بەرامبەرەکێ بۆ نمونە من ئەمڕۆ حەزم بە شتێکە ئەچم ئەگەر هاوسەرگیریم نەکردبێ بە باوک یا براڵێم هاوسەرگیریم کرد بە هاوسەرەکەم ئەڵێ نییە و بۆچی تۆ لە کوێی بێن و ئەمە چییە و کێ فێری کەیت و مۆدێل یانی وات لێکە هەستەکەی تۆ دڵت شکاوە توندوتیژیەکە بەرامبەر کراوە یانی لێکێ لە حەزەکانت وەکو شتێ ئیتر ئەبێ لە ناو بەری بەڵام ئەگەر تۆ داهاتێکی خۆتت هەبێ ئەتوانی بە سەربەرزانە شتەکەی خۆت بکڕی دڵیشت خۆش کەیت و موحتاجی کەس نەبی چاو لە دەست کەس نەبێ. بێگومان ڕاستە من ئێستا لە نزیکی خۆم هەیە هەر کاتێک تەبعەن لە مامۆستا هەمە هەم لە مۆزەف هەمە هەم لە ئەمانەی کە کاری دەستی ئەکەن و یا لە مەتعەمێکا چاخانێکا یا مێرد بە زۆری هاوسەرەکان من ئێستا هەست دەکەم زۆر لە نزیکی خۆم هەن هەر کە سەری مانگێ و داهاتەکە وەرەگرێت لێی ئەسەنێ یەعنی نایەڵێ بە دڵی خۆی حەزەکانی خۆی ئەو هیلاک بووە ماندوو بووە یەعنی زەحمەتی کێشاوە لەبەر سەرما لەبەر گەرما بەیانی تاوەر بە پێوە وەستاوە تۆ ئەو موچەیە وەرەگری لێی وەرەگریت و خۆت ئەچی خەرجی ئەکەی یا دەستی بەسەراگری لەبەرئەوەی ئەو ئەگەر حەزێ خولیایەکی هەبێت بۆ خۆی یا ئەگەر مناڵی هەبێ بۆ مناڵەکەی ئەمەش بەشێکە لە توندوتیژی. ئەبێ ئێمە هەمیشە زدی پیاوسالار بین، زدی توندوتیژی بین، زدی ئافرەت کوشتن بین، سجن کردنی ئافرەت بین، بەڵێ ئێمە بێ هەوڵ بەین داهاتێکمان هەبێ لەبەر ئەوەی کە بە داهاتەکە توانین ژیانی خۆمان خۆش کەین و قەت قبوڵی نەکەین کە زوڵممان بەرامبەر بکرێ چونکە من لەگەڵ پیاوە هیچ فەرقێکم نیە. هیوادارم هەموو ئافرەتان بێنە بواری ئیشەوە خۆیان سەربەست بن لە ئیشی ئەو کارەی کە خۆیان مەبەستیانە با بۆ خەڵکی دەرخەن بۆچی ئەو توانایی کە لە مێشک و دەرونی خۆیانایە بە زاڵ بن بەسەر خۆیانە و بێنە ئەم پێشانگایانە کە هەیە ئەتوانن زاڵ بن بەسەر ئەو شتانەی کە بەسەریانا هاتووە پێشتر یان زۆر ئافرەت هەیە کە زوڵمی لێکراوە لەبارەی برا بێ یان خود باوک بێ نایەڵێ بێتە ئەو دەرفەتەوە بەڵام خۆ ئەو پارە و داهاتەی بۆ دابین ناکات کە خۆی مەبەستێتی ئێستا پێویستە ئافرەتان خۆیان زاڵ بن بەسەر خۆیانە و بێنە بواری ئیشکردنەوە بۆی کە بتوانن ئەو داهاتەی کە دەستیان ئەکەوێت بۆ ئەو پێداویستیانە کە پێویستیانە بەکاری بێنن. ئەو توندیژیە زۆر زۆرە لە ناو پیاوان کە بەرامبەر ئافرەتان ئەکرێت، تۆ ئەگەر ئیشی خۆ بکەی پێویستت بەو نابێت یانی زۆر زۆر حوڕەبی لە ئیشەکەیا و هەم لەو پارەی کە دەستیشت ئەکەوێت توانی بەکاری بێنی بۆ ئەو پێداویستی کە ئەتەوێت. تەبعەن ئەو ئافرەتانەی کە پیاوەکانیان زۆر زاڵمن زۆر دەستیان بەسەرا گرتوون بەسەر ئەو ئافرەتانەیە کە بڵێین نایەڵێت بچێت ئیشی خۆی بکات و پارەکەش ئەگەر ئیشیشی کرد. پارەکەی لێ زەوت دەکا یانی پارەکەی لێ ئەسەنگێت کەواتە ئەمە هیچ ئیسفادەیەکی نەکرد ئەبێ پیاوانیش هەر یارمەتی دەر بن بۆ ژنان کە بتوانن دەرفەتێکیان بۆ بخوڵقێنن بتوانن لەو ئیشە سەرکەوتوو بن و پاڵپشتیان بن. زۆربەی خەڵک ئەبیستم کە پیاوان ڕێگریانن نایەڵن بێنە ئەم بوارەوە کە ئیش بکەن زیاتر ئەڵێ با نەچێتە ناو مجتەمەع و کۆمەڵگا بۆی چاوی نەکرێت بەس خەڵک هەر چاوی کراوەیە ئێستا بڵێیت و نەڵێیت لە تۆڕە کۆمەڵایەتیەکان هەموو شتێک ئەبیسترێت ئینجا لەبەر ئەوە ڕێگریان نەبن پیاوان بۆ بەو شێوەیە سزایان بەن با بێنە دەرەوە با بێن ئیشی خۆیان بکەن و کاری خۆیان بکەن ئەو کاتە هەم لەسەر ئەو ئەرکەش کەمە بێتەوە هەم بۆ ئافرەتەکەش باشترێکە. حاڵەتی کوشتن زۆر زۆر بۆ لە لاو ئافرەتانە بڵین هەریەکە بە سەبەبێک ئیتر خۆ کەس نازانێ بە چ سەبێک بێ بۆ کوژراوە یان خۆی خۆی کوشتوە یا خەڵک کوشتێتی بەڵام ئەمەش هەر ئەگەڕێتەوە بۆ باری دارایی تەبعەن زۆربەی لە باری داراییایە کە یانی هانا ئەبا بۆ کوشتن هیوادارم ئافرەتان ئەوە نەکەن ئەوەیان لەبیر بچێتەوە و بێنە ئەم بواری ئیشی دەستی خۆیان بکەن. من هەر خۆم حەزەکم لە سەربەخۆییە حەزەکەم ئافرەتیش و پیاویش ئیشی خۆی هەبێت ئەگەر ئافرەت معاشێک دارایەکی خۆی هەبێ یان ئیشێکی خۆی هەبێ گیرفانی خۆی هەبێ نە چاوەڕێی کەس ئەکات نە دەستیش لە کەس پانەکاتەوە بەڕاستەکەی ئەگەر ئیشێکت هەبێ بیکە هەچ ئافرەتێ ئیشی هەبێ با بیکات یان دەوام هەبێ یان ئیشی تر هەبێ هەر ئیشێ بێ سەربەرزیە بۆ ئافرەت هەر ئیشێ بکات. ئەگەر ئافرەت داهاتی خۆی نەبێت هیچ ناتوانێت لەگەڵ لە هەموو شتێکا بێبەشە لە هەموو شتێ بێبەشە لەبەرئەوەی ئەگەر حەزی لە شتێک بوو ئەگەر داهاتێکی خۆی هەبوو ئەتوانێ بیکا بەڵام ئەگەر نەیبوو ئەبێ چاوەڕێی دەستی باوکی یا باوکی بێ برای بێ هاوسەری بێ کە پێشیان ئەڵێ لەوانەیە زەرور نەبن بۆ ئەو بەڵام ئەو زەرورە بەلایەوە بیکا بەس ئەوان زەرور نیە ئەڵێ زەرور نیە بۆ تۆ پێی خۆش نیە ئەرەوەڵا توند و تیژی زۆر زۆر بەرامبەر ئەکرێ لەسەرەوە. وەڵا بەڕای من جنێوە، قسەی ناشیرنە، وشەی ناشیرنە، لێدانە، سوکایەتی پێکردنە بەڕاستی. ئەگەر بەڕای من بێ ژنان هەموو کاتێ هەوڵ بەن بۆ هەموو ئیشە هەوڵ بەن مەعاش بێ دایرە بێ دەوام بێ ئیشی تر بێ ئیشی دەست بێ کاری ناوماڵ بێ هەر ئیشێ بێ هەر ئیشێ بێ با ژن بیکات و مەعاشێک شتێکی داهاتێکی خۆی هەبێ زۆر زۆر باشە. تووشی توندوتیژی نابێ تووشی مشکلە نابێ تووشی قەلەقی و خەفەت نابێ لەبەرئەوەی گە ئەو بۆ ئیشەکەی خۆی مەشغوڵ بێ مشکلەی نابێ لە ماڵەوە یان کێشەی نابێ لە ماڵەوە لەبەر هیلاکی و ماندوو بوون و پارەی خۆی نە کێشەی بەلای مێردەکەوێتی نە مێردەکەشی کێشەی بەلا ئەوەیە. ئەی وایە داهاتێکی ئیشێک ئەکا بۆ خۆی پیاوەکەی هیچ ئیشێکی نییە یان مشکلەی هەیە یان دڵێکی خراپی هەیە لە ماڵەوە ئەڵێ بۆ چیتە دەرەوە ئەی ئەو ژنەش ئیشی هەیە کاری هەیە ئەیەوێ ئیشێ بکات قەیچەکە با ئەو ئیشە بکات تۆ ئیشێک ناکەیت ئەو با ئەو ئیشێ بکات زۆر توندیشیشی ئەکرێت لەلایەن ئەو ژنانەوە کە لە ماڵەوەن بەڕاستی پیاوەکەی داهاتێکی هەیە ژنەکەی لە ماڵەوەیە داوای لەوانەیە پارەی لێ بکات توندوتیژی بەرابەر بکات لێی قبوڵ نەکا بڵێ نایدەم یان شتێک یان پێم نییە ئەی ئەویش نازانێت ئەو پارەیە چۆن پەیا بێت ناڕەحەتی توژە بێ مشکلەی توژە بێ. حاڵەتی زۆر زۆر هەیە من ئافرەت دەناسم دایرە ئەکا باشە کە یەتەوە معاشەکەی یا باوکێتی یا براکەیەتی یا مێردەکەیەتی نیوەی لێ ئەستێنێ نیوەی ئەداتێ ئێ بۆ لێی ئەستێنی تۆش وەکو ئەو ئیش بکە من ئافرەت ئەناسم باوکی کە داوام ئەکا کچەکە باوکی هەم ئیشی خۆشی هەیە هەم معاشیشی هەیە بەڵام ئەچێت پارەکە لەو کچە ئەسێنێ ئێوە گوناحە بۆ ئەو زۆر زۆر گوناحە ئەوە توندوتیژیەکی لە دەروونیە نەک ئەو توندوتیژەی لێت دەن بەڵام ئەو توندوتیژی دەروونیە ئەگەر لێدەسێنن زۆر زۆر ناخۆشە چکا ئەو ئارەقی کرد پێوە چێشتووە ماندووبوونی کردووە بۆ ئەوەی کە ئەو ئیشە پارێکی دەست بکەوێ مەعقول نییە تۆ لەولاوە هاتی لێ ئەستێنیت و بۆ دەکەم بە مەسرەف یان بۆ دەکەم بە شتێک نەخێر ئەوە ئەوە توندوتیژی دەروونیە. من ئەڵێم هەرچی ژنە با بێتە دەرەوە یان لە ماڵەوە شەرت نیە بێتە دەرەوە هەیە لە ماڵەوە کاری خۆی هەیە دەست ڕەنگینە ئیشەکات ئیشی جوانە شیرینیە خواردنە ئیشی نان کردنە ئەو ئیشانە هەمووی بکات با ئەو توندوتیژیش کەم بێتەوە لە ماڵەوە زۆر زۆر باشە.